سڵاوتان لێبێ، من ئێستا لە نەخۆشخانەی ڤێتەنەری ڕۆیاڵم کە ئەم نەخۆشخانەیە ماوەی ساڵێکە خزمەت بە ئاژەڵە ماڵێکان ئەکات و لە هەمان کاتیشا ئاژەڵە بێلانەکان کەوانەی لەسەر شەقامەکانن یاخود لە شوێنە گشتیەکانن هەر گرفتێکیان بۆ دروست هەبێ لەلایەن هاوڵاتیانەوە یاخود کەسانێک کە خەمخۆری ئەو ئاژەڵە بێلانانەن ئەیهێننە ئێرە و لەم سەنتەرە ئەتوانن چارەسەری پێویستی بۆ بکرێت و و دواتر بچێتەوە نێو سروشتی خۆی. لەگەڵ ئەوەشا ئاژەڵە ماڵیەکان مەبەستمان لە سەگ و پشیلەیە و یاخو هەندێک لە ئاژەڵەکانی تریش باڵندەکانیش بێت هەر گرفتێکیان هەبێ یاخود کاتی دیاریکراویان هەبێ بۆ دەرزی لێیان بۆ چارەسەرکردن بۆ شوێنی تایبەت بە خۆیان بەم ئاژەڵانە لێرە چارەسەریان بۆ ئەکەن و دواجار هۆشیاریش هێنە ئەو کەسەی کە ئاژەڵەکە بەخێو ئەکات. جا بۆی کە ئێمە زانیاری زیاتر وەربگرین هەر ئەمڕۆ event ێکیش لێرە ساز کراوە وەکو ساڵیادی نەخۆشخانەکە کە لێرە کۆمەڵێ چالاکی جیاوازتر بەڕێوە ئەچێ لە چالاکیەکانیانە کۆمەڵێ خزمەتگوزاری زیاتر بۆ ئەو کەسانەی کە ئاژەڵی ماڵیان هەیە ئەیخەنە ڕوو. جا من ئێستا یەکێک لە پزیشکە بەڕێزەکان کە سەرپەرشتیاری event ەکەی و خۆی لێرە کارەکا بەڕێز دکتۆر بینەرە. سڵاو لێ بێت دکتۆر بینەر. بەخێر بێن قوربان. سەرەتا دەستخۆشیتان لێ ئەکەین بۆی کە ماوەی ساڵێکە ئێوە خزمەت ئەکەن هەر لە ساڵیادەکەیا event ێکتان ڕاگەیاندووە ئەگەر باسێکی event ەکە بکەن. بەخێر بێن پێشەکی بەخێر بن. ئێمە وەکو نەخۆشخانەی ڤێتەرنەری ڕۆیاڵ لە یەکەمین ساڵیادی دامەزرانی نەخۆشخانەکەمانە پێمان خۆش بوو event ێک بۆ خاوەن ئاژەڵانەی کە موددەی ئەم ساڵە لەگەڵمانا بوون ئامادە بکەین کە تیایدا بە بەشداری 231 پشیلە مەراسیمی شاجوانی پشیلە بەڕێوەچێت. مەراسیمەکە دەنگدانەکە لەلایەن هاوڵاتیان خۆیانەوە ئەکرێ. ئێمە لەم ڕۆژەدا لەم بۆنەیە شاجوانی یەکەم و دووەم و سێیەمەکە هەڵئەبژێرین و بە هەروەها ئەو 231 پشیلەی تریش کە بەشداریان کردووە خەڵاتی تایبەتیان ئەدرێتێ. نەخۆشخانەکەی ئێمە ماوەی ساڵێکە لە خزمەتە چەندین ئاژەڵی سەر جادە و بێلانێ کە تووشی ڕووداوی هاتوچۆ بوون یاخود لەلایەن سەگی ترەوە پەلاماریان دراوە ئێمە چارەسەرمان کردوون و خواردن و پێداویستی تایبەتمان بۆ دابین کردوون تاوەکو گەڕاونەتەوە سروشتی خۆیان. زۆر باشە کەواتە هەر هاوڵاتییەک گەر پشیلەیەکی هەبێ ئاژەڵێکی ماڵی هەبێ کە سەردانی ئێوە کات ڕاستە ئەمە بۆ حەزی خۆیەتی خولیای خۆیەتی ئەوێ لەنێو ماڵەکەی خۆیا بەخێوی کات تا چەند لەگەڵ ئەوەی کە چارەسەری بۆ کەن هۆشیاریشی هێنێ لەسەر ئەوەی کە شوێنی مانەوەی خواردنی ئەبێ چۆن بێ چۆن بتوانی مامەڵەی لەگەڵ بکەی زۆر جار زۆر کەس هەیە حەزی لێتی بەڵام هۆشیاری نیە لەگەڵ بەخێوکردنی. بە دڵنیاییەوە ئێمە پاکێجێکی تایبەتمان هەیە بۆ ئەو کەسانەی کە یەکەم جاریانە پشیلە بەخێوەکەن یان سەگێک بەخێوەکەن کە دێن بۆ نەخۆشخانەکەمان لەلایەن پزیشکی ڤێتەرنەریەوە ڕێنمایی تایبەتیان ئەدرێتێ دەربارەی چۆنێتی بەخێوکردنیان چۆنێتی خواردن پێدان و ڤاکسینکردنی ساڵانە و دەرمانی کرم و قەترەی حەشەرات و باقی ئیشەکانی تر کە پێویستە بۆ ئاژەڵە بکرێ تەواوی زانیاریەکان ئەدرێ بە خاوەن ئاژەڵەکە لەگەڵیا ئێمە لە ڕێگەی page ەکانی social media مانەوە بە بەردەوامی هۆشیاری و ڕێنمایی تایبەت لە وەرزەکان لە گۆڕینی وەرزەکان لە کاتی نەخۆشیە بڵاوەکانە بڵاوەکەینەوە بۆ خاوەن ئاژەڵان. زۆر باشە دکتۆر کاتی کارکردنی ئێوە لە کاژمێر بۆ چەنەوە بۆ چەنە وە تیمەکانتان ئەگەر زۆر کات پێویست کات بچێتە شوێنێک نەک بێتن لە ناو سەنتەرەکەتا یانی لەوانەیە ئاژەڵێکی بێلانە گرفتەکەی منە گەورە بێ کە پەیوەندی بێوە بکەن ئێوە کارئاسانیەکەن بۆ بابەتەکە. بەڵێ ئێمە نەخۆشخانەکە لە سەرەتای کردنەوەیە لە نۆی بەیانی تاوەکو 10:30 شەو هەماموو، بەڵام سەیرمان کرد چەند حاڵەتێکی نەخوازراو سەیارە لێدان و یا حاڵەتی ژەهراوی بوون ڕۆیە لە دوای کاتی دەوامی ئێمە بوو درێژمان کردەوە بۆ 12ی شەو، نۆی بەیانی تا 12ی شەو نەخۆشخانەکەمان کراوەیە و هەروەها تیمی تایبەتیمان هەیە لە کاتەکانی درەنگانی شەوە کە تووشی حاڵەتی نەخوازراوە بن دکتۆری دەرچوونی تایبەتمان هەیە ستافی تایبەتمان هەیە ئەگەنە شوێنی حاڵەتەکە و چارەسەری پێویستی بۆ کەن. ئێمە دەست خۆشی لە تۆ ئەکەین سپاس بۆ تۆ و لەگەڵ پزیشکەکانی کەشا چەند گفتوگۆ ئەکەین تۆ ئێستا سەرقاڵی دەست خۆش سپاس بۆ تۆ بێگومان لەم سەنتەرە لەگەڵ ئەوەی کە دکتۆر ئاماژەی پیا خزمەتگوزاریەکان بەردەوامە و لە هەمان کاتیشا پێداویستیەکانیش لێرە بە شێوەیەکی باش لەبەردەستەیە هەم لە ڕووی دەرمانەوە هەم لە ڕووی ئەوەی کە خواردنی تایبەت بە ئاژەڵەکان و لە ڕووی ئەوەی کە چۆن بتوانن ئەو کەسانەی خاوەن ئاژەڵەکانن ڕێنمایی بکرێن لەلایەن پزیشکی بەڕێزەوە. هەر لەم سەنتەرەیە ئەمڕۆ ئێمە کۆمەڵێ ئامێری تایبەت هەیە بۆ ئەوەی کە چارەسەری ئاژەڵەکانی بۆ بکەن یاخود بتوانن گرفتەکەی چارەسەر بکەن. دکتۆر ئەگەر بفەرمووی بێیتە لای من ئێستا پێش ئەوەی دەست بکەین بەوەی کە گفتوگۆ لەگەڵ دکتۆر بینەر کەین فەرموو وەرێرەوە. بەڵێ. ئێوە لێرە سڵاو لێبێت. ئێمە دەستخۆشیتان لێکەین کە ئێوە لەم سەنتەرە ساڵێکە بەردەوام. بۆ نەخۆشخانەی ڤێتێنەری ڕۆیاڵ. زۆر سوپاس. ئێستا پشیلەیەکیان هێنا بۆ ئێرە، ئەم پشیلەیە تۆ لە ڕێگەی ئەم ئامێرەوە پشکنینت بۆ کرد. ئەمانە تا چەند کارئاسانی بۆ ئێوە کا کە بتوانن گرفتەکانی ئاژەڵەکان دەربخەن؟ تەبعەن ئێمە ساڵانی پێشوو کە. ئاژەڵمان فەحس ئەکرد هەر بە دەست فەحسمان ئەکرد یا سەماعەیەکمان بەکارهێنا یا میحرارێکمان بەکارهێنا ئەم وەسایلانە نەبوون ئەم وەسایلانە لەم ساڵانەی دواییا پەیا بوون یەکێ لەوانە سۆنەرە سۆنەر کارئاسانی زۆر زۆر بۆ ئێمە کردووە مەسەلەن ئێمە گەر گومانی ئەوە بین ئۆرگانێکی نەخۆش بێ گەر گورچیلەی بێ گەر میزەڵانی بێ گەر ڕەحمی بێ بە سۆنەرەکە سەیری ئەکەین و دڵنیا بین کە چ کێشەیەکی هەیە. باشە دکتۆر ئەوەی کە ئێستا ئێوە ساڵێکە بەرکەوتنتان هەبووە لەگەڵ خاوەن ئاژەڵەکانا، باوترین نەخۆشی چییە کە لە ناویانا زۆر بڵاو بێتەوە؟ ئنجا نەخۆشیەکە بۆ نمونە لە پشیلەیەکەوە بە نمونە بێینەوە ئەگوازرێتەوە بۆ پشیلەیەکی کە؟ خۆی نەخۆشیەکان متەنەوعن ئەگەر بتەوێ نەخۆشی سەگ جیایە، نەخۆشی پشیلە جیایە، نەخۆشی مەڕ و ماڵات جیایە ئەمانە. ئەگەر بێین نمونەیەک لە پشیلە وەربگرین، لە پشیلە ئەو نەخۆشیانەی کە زۆرن زیاتر ڕشانەوە زۆرە، نەخۆشی کۆرۆنا زۆرە، نەخۆشی سکچوون زۆرە لە پشیلەیا، ئەم کێشانە زۆرن، ئیتر هەر یەکە و کۆمەڵێ ئەسبابی هەیە. ئێوە پێشتر هۆشیارییەن بە خاوەن ئاژەڵەکان بڵێ کە ئەم نیشانانەتان تیا بەدی کرد بە زووترین کات بیگەیەننە سەنتەرەکە. بێگومان ئێمە هەچ خاوەن ئاژەڵێ بێتە ئێرە مەسەلەن ئەگەر سەرەتا پشیلەیەک وەرگرێ یا سەگێک وەربگرێ پێی ئەڵێن هەفتەیەک لای خۆت بیەڵەرەوە وەکوو کەرەنتین، دوای هەفتەکان جایهێنی بۆ لای ئێمە فەحسێکی کاملی بۆ ئەکەین و دڵنیا ئەبین لەوەی کە ئەم ئاژەڵە نەخۆشە یا نەخۆش نییە، چونکە لەو شوێنەی کە هاتووە بۆ ئەم ماڵە تیایا ئەمێنێتەوە بۆی هەیە کۆمەڵێ نەخۆشی لەگەڵ خۆی بێنێ، بۆی هەیە لە کاتی نەقڵەکەیا تووشی سترێس بێ تووشی نەخۆشی بێ. ئەمە ڕێنمایی یەکەمە. ڕێنمایی دووەم ئەوەی پێڵێن کە ئەبێ ئەم ئاژەڵە کوتانی بۆ بکرێ و پاکرێتەوە لە کۆمەڵێ ڤایرۆس و نەخۆشی، حەبی کرمی بدرێتێ بۆی ڕیخۆڵەکانی پاک بێتەوە لە کرم و ئینسان تووشی ئەو نەخۆشیانە نەبێ کە لە سەگ و یا لە پشیلە بۆی نەقڵەبێ. دواوە سەیری پێستی بکرێ، گوێی پاکرێتەوانێ، چاوی پاکرێتەوانێ و حەشەراتی پێوە نەمێنێ و تەبعەن ئەمە بە شێوەیەکی ڕۆتین بەردەوام ئەبێ یانی مانگانە یا مانگ یا دوو مانگ جارێ ئەبێ ئەم پشیلە یا ئەم سەگە بێنێ ئێمە سەیری کەین و فەحسی کەین و بڵێین کە ئەم پشیلە سەلامەتە و ترسی نییە و ئینجا بیبەرەوە ماڵەوە. ئێمە دەستخۆشی لە تۆ ئەکەین. سپاس بۆ تۆ. دەست خۆش دکتۆر. بێگومان لەگەڵ ئەوەی کە ئەم پزیشکە بەڕێزانە چەند ڕێنمایی و هۆشیارییەیەن لەم سەنتەرە چەند خانمێکیش لێرە کارەکات کە ئەمە جێگەی خۆشحاڵیە ئەوانیش هەم وەکو پزیشک هەم وەکو ئەوەی کە بتوانن ڕێنمایی بەن بە خاوەن ئاژەڵەکان ئیتر لە بەشێکی ترا من لەگەڵ ئەوانە گفتوگۆکەم بابزانم ئەوان تا چەند هۆشیاریەکان ئەیەن وەکو خانمان کە زۆر جار ئەڵێ خانمان فۆبیایان هەیە بەڵام ئێستا زۆرترین خانم خاوەنی پشیلەیە یاخود ئاژەڵی ماڵیە و زیاتر سۆزێکی جیاوازتریان هەیە بۆ ئاژەڵانە لەگەڵما بن لەگەڵ ئەوانیشا کۆمەڵێک گفتوگۆ کەین. هەر لەم event ەیە هەندێک لە خاوەن ئاژەڵەکان لێرە ئامادەن ئاژەڵەکەی خۆیان هێناوە یەکێ لەم خاتونانە کە لای منە پشیلەکەی خۆی هێناوە خاتو سڵاو لێ بێت. سڵاو لێ بێ. ئەمڕۆ تا چەند دڵخۆشی وەکو پشیلەیەک تێ و ئەم event ە کراوەتەوە هاتی بۆ ئێرە؟ هەستێکی زۆر خۆشە کە خاوەنی ئەم پشیلەمە و پشیلەی هی منە و هەستێکی زۆر خۆشە کە هاتووم بەشداریم کردووە لەم فیستیڤاڵەیە کە بۆی بێ بە شاجوانی پشیلە لە سلێمانی. تایبەتمەندی پشیلەکەی تۆ چییە و پشیلەکەو ناوی هەیە؟ پشیلەکەم ناوی کوکیە و تایبەتمەندیەکەی چییە؟ هەموو پشیلێک تایبەتمەندی خۆی هەیە بەڵام لە جوانی ئەوەیە هەموو پشیلەیەک جوانە هیچ پشیلەیەک ئەوە نیە بڵێ وڵا ئەمە بە تایبەتی زۆر زۆر جوان بێت و تایبەتمەندی پشیلە هەمووی ئەوەیە کە زۆر فەقیرە زۆر ینی زوو ئەبێ بە ڕەفیقت لە ناو ماڵە. ئەمڕۆ چاوەڕێکەی پشیلەکە و یەکێ بێ لەو پشیلانەی کە بە جوانترین پشیلە دەستنیشان کرێ؟ ئیشەڵا ئیشەڵا دەستنیشان نەکرێ و ئەگەر دەستنیشانیش نەکرێ بۆ شاجوانەکە لای خۆم شاجوانە. بێگومان لەگەڵ ئەو دوو پزیشکە بەڕێزەی تر کە کۆمەڵی ڕێنماییان هەیە لەسەر ئەوەی کە خاوەن ئاژەڵەکان تا چەند گرنگە هۆشیاریان هەبێت لەوەی کە چۆن ئاژەڵەکانیان چارەسەرەکەن یاخود چۆن دەرزیان لێیەن بەڵام ئێستا ئەوەی کە گرنگە event ەکەیە ئەم event ە چۆن بکرێتە نەریتێکی ساڵانە کە لێرە خاوەن ئاژەڵەکان بەیەکەوە کۆبکرێنەوە بۆی کە زانیاری لەسەر ئەم event ە زیاتر وەرگین ئێستا من دکتۆرە لاڤینم لەلایە کە بەڕێزیشیان وەکو پزیشکی veterinary خۆی بەردەوامە لە کارکردن دکتۆرە سڵاو لێ بێت. سڵاو لە ئێوەش. پێمان بڵێ تایبەتمەندی ئەم event ە زیاتر خۆی لە چیا بینێت؟ تەبعەن کۆبوونەوەی ژمارەیەکی زۆر لە خاوەن ئاژەڵانە سەردانی کردنی نەخۆشخانەکەمان گرنگیەکی خۆی هەیە چونکە ئەم کەسانە پێکەوە قسە ئەکەن چەند پەیوەندیەک دروست ئەکەن کە ئەتوان باسی کێشەکانی ئاژەڵەکانیان بکەن و بێجگە لەوەش ئەمە بابەتێکە کە خاوەن ئاژەڵەکان توان کاتێکی خۆش بەسەر بەرن و بێنەوە سەردانمان بکەن. زۆر باشە کەواتە. ئەم event ە لێرەش ئەمڕۆکە ژمارەیەکی زۆر لە پشیلە لەلایەن خاوەن ئاژەڵەکانەوە ئەهێننە ئێرە، ئەمە تا چەند گرنگە بکرێتە نەریتێکی ساڵانە بۆی کە بتوانین ئێمە زیاتر گرنگی بە ئاژەڵەکان بەین، زیاتر بزانین خۆشمان بوێت و کاریان لەسەر بکەین. تەبعەن زۆر زۆر کارێکی گرنگە و کۆبوونەوەی لەم جۆرە و پێشکەشکردنی زانیاری بە خاوەن ئاژەڵەکان و فێرکردنیان لە چۆنێتی ڕاگرتن و ڕاهێنان و و خزمەتکردنی ئاژەڵەکانیان و پێدانی چەندین زانیاری تازە زۆر زۆر گرنگە بۆ ئەوەی کە خاوەن ئاژەڵەکان بتوان باشترین خزمەتگوزاری پێشکەشی ئاژەڵەکانیان بکەن، ئێمەش وەکو پزیشکی veterinary بتوانین خزمەتی باشیان پێشکەش بکەین. زۆر باشە ئەم event ە بەس بۆ خەڵکی شاری سلێمانی یاخو بانگێشتەکەتان ئەتوانین بڵێین گشتگیرە هەر کەسێ تۆ بیویست بێت ئەتوانێ بەشدار بێت؟ تەبعەن بانگێشتەکە گشتی بوو و بەڵام بە حوکمی ئەوەی کە ئێمە خەستەخانەکەمان یان نەخۆشخانەکەمان لە ناو شاری سلێمانیایە زیاتر ئەو کەسانەی لە ناو سلێمانیا بوون خۆیان کاندید کردووە و لە دەیەکەمەکەش پشیلێکیان لە کەرکوک بوو یانی هی دەرەوەی شاری سلێمانیشمان هەبووە. زۆر باشە دەست خۆشیت لێ ئەکەین دکتۆرە سپاس بۆ تۆ. بێگومان لەگەڵ ئەوەی کە ئەم زانیاریانەمان وەرگرت لەسەر event ەکە و ئەوانیش هیوادارن کە بکرێتە نەریتێکی ساڵانە و ئەوەشی کە گرنگە ئەمڕۆ کێبڕکێیەک هەیە لە event ەکەیا کە جوانترین پشیلە هەڵئەبژێررێت لە نێو پشیلەکانی کە لێرە ئامادە ئەبێت و چەندین چالاکی جۆراوجۆری گۆرانی و چالاکی خزمەتگوزاری و ئەمانە بۆ خاوەن ئاژەڵەکان بە هیوای ئەوەی کە هەموومان هۆشیار بین بەرامبەر چ ئاژەڵە ماڵیەکان چ ئەو ئاژەڵانەی کە بێلانەشن ئازاریان نەین چونکە ئەوانیش بەشێکن لە ژینگەکەی ئێمە.